لە کەسێ بووردی پەشیمان مەبە، لە خوا لامەدە بێ ئیمان مەبە. بە هیوا بژیت دڵت خۆشەبێ، بە نائومێدی ڕەنجت بۆشەبێ. کە بە ڕەنجی شان پارەت پەیدا کرد، بە فیڕۆی نادەی هەر وا دەست و بەر. بەڵام لە هایێ بە هوویێ ئەڕوا، بەم های و هوویەی ڕەنج ئەچێ بە با. ئەو کەسەی چاوی لە ماڵی خەڵکە، بێبەر و سێبەر وەک داری پەڵکە. قەناعەت ئینسان دەوڵەمەند ئەکا، تەماح بەند نابێ پێ لە بەند ئەکا. کە بە ترس و لەرز ئەیدزی شەوێ، ڕۆژ دڵ لە مستی لێت دەرنەکەوێ. تۆ بزانە ئەگەر ماڵت بدزن چەند پێت ناخۆشە و ئەبی بە دوژمن. دیارە کە خەڵکیش ماڵی خۆشەوێ کە ئەو پەیدای کرد بەر تۆ ناکەوێ. ئاینی ئیسلام ئەگەر بزانی بە ئاسوودەیی مەردی جیهانی. لەو ڕێیە لادەی شوێن شەیتان کەوی پێت هەڵەنجوێ لە پڕ ئەکەوی. هەڵکردی دنیا دەوران دەورانە لە هەموو لایە هەر شەڕەنانە. ئەگەر بە بێ نان هەڵکردمانەبوو کەس بە سەر بەشی کەسانە دەچوو. بەڵام ئاخ باوکمان کە ئەو گەنمەی خوارد خۆشی دەرکرا بە هەناسەی سارد. ئێمەش بەو ئیرسە لە دووی نان شەقین، شەق تێهەڵدانە و بەدخوڵق و شەقین. دڵ مەڕەنجێنە تووشی قینەبی بە دڵ ئازاری نائەمینەبی لێکی بەرەوە کەوا کەسێ هات جنێوی پێدای چەند گرانە لات دیارە و کەسەش دڵی ئێشێنی ئیتر دۆستی تێدا نابینی کە خۆت بە ئێشی دەرزی ئەناڵی سوژن بە خەڵکا بکەی منداڵی بە چاکە دڵی عالەم ڕائەگری بۆچی خەراپ بی و خەڵک لە دەستت بگری هەر ئیشێ ئەکەی دوایی بڕوانە پیاوی بێ غایە هەر سەرگەردانە ئەگەر تۆ هەوڵت تەنها بۆ خۆت بێ لە ناو میللەتدا ئەبێ چۆن ڕووت بێ کە لەگەڵ ئاوەڵ بکەو یەکایە هەرچی دەسکەوێ بەشی تۆی تیایە ئەوسا ڕابوێرە بە دڵنیایی لەگەڵ ئاوایی نەک بە تەنیایی لە ناو یارانا ساتێ ڕابوێری پووڵێ نایەنێ پایەی وەزیری وەزیری ئێستا. خەوێکی کەمە، کە لە خەو هەستا تەمە و ماتەمە. ئەوی ئەیەوێ خۆی بەرز بنوێنێ ئەسپەداری نا ملی ئەشچێنێ بەرزی ئەوەیە کە خوا بتداتێ نەک ماین چەقەڵ بتگێڕێ ساتێ هەندێ بە سیسرک دەنگیان خۆشەکەن لە جیاتی بادام چوالە خۆشەکەن جاران پیاو خراپ سەری شۆڕە بوو ئێستا سەربەرزە وەک کۆتری حاقوو من کە ڕووبەڕوو لەگەڵ کەس نادوو هەرچی هەڵدەستێ دڵێ من حاقوو کە دار هەنجیرت سوتان پیاوی قۆڕ سگی دەست ئەکا بە باو قۆڕە قۆڕ زڵفدارەکان کە بێ کڵاون غەرقی لەواتە و عەتر و گوڵاون ملی منداڵی خەڵکی دەشکێنن مەدەنیەتیان بەوە دەنوێنن. جاران ئەیانگوت سەری ڕووت بە چی؟ ئێستا بۆ سەر ڕووت بەرەو پیر دەچی. سەرم سوڕماوە لە کاری خوا، خوا ئەو خوایەیە قەڵهەنجیرە خوا. ئێستر کە ئاخی عەقیمی کێشا، داری بۆ ئاگری ئیبراهیم کێشا. هەرچەند بارکێشی وا کڵۆڵییە، بەڵام بێبەری مایەی زۆڵییە. ئەوی کە ئەسڵی خۆی لێ گوم بووبێ، خۆ و خوا نەناسە ئەبێ بەدخوو بێ. کچ بۆ جلی بووک بە سات و سەودا، لەگەڵ دەستگیران ئەچێ بۆ بەغدا. ئەڵێن ئەو کچەی کەوا شوو دەکا، بە ترشی شایی خۆی بێزوو دەکا. کەیفی خۆیانە من شەکرم بۆ دێ، با ئەوان بچن بۆ شار و بۆ دێ. ئەی ئەو گەورانەی کە فەن ئەزانن بە تەیارەتان لە ئاسمانن یاخۆ بە جەزبی قوەی کارەبا ڕادیۆتان پەیام بۆ جێتی ئەبا ئەم فەندەڵ فێڵە کەڵکێ ناگرێ بەشەر بە فەنی بۆمباتان ئەمرێ ئەگەر ڕاستەکەن شتێ بێننە ناو نەفعی عالەمی تێدا بێ تەواو ئەم هەموو جیادار لە ناوبردنە هەموو بۆ هەوڵی زگ تێرکردنە هەرچی کە نەبێ چاری ئەکرێ برسیەتیە کەس بەرگەی ناگرێ سا ئەگەر ئازان شتێ بێننە دی بنیادەم ئیتر. بێ خواردن بژی. ئەوسا نە شەڕ و نە هەرا دەبێ، ئەم خەڵکە تێکڕا وەک برا دەبێ. نامەوێ چاری مردن بکرێ، مەرگ نەبی دنیا ئەمەندە ناگرێ. ئەوی کە خواردن بە عەیب ئەزانێ، ئازایە هەڵکا ڕۆژێ بە نانێ. بەڵان ئەگەر بێ و خواردن نەمێنێ، کۆ نابێتەوە دوو کەس لە شوێنێ. سەگی بەوەفا بە زێڕ ئەکڕن، پشیلەی زیانکار کلکی ئەبڕن. بە لباد دانی مار هەڵدەکێشن، داخی بێدانی پێ هەڵدەڕێژن. قوڵەڕەش ئەیدەن لە بنە کۆتەرە، ئینجا لە حەرەم پێی دەڵێن وەرە. گاجووت لە گێرەی فەرمان ئەبەستن، بە کەڵەمە توند دەمی ئەبەستن. بەدخوو کە لەگەڵ گەلدا بەوەیە، کە گز بوو ژیا مەرگی ئەوەیە. بە ئاگر سەهۆڵ دروست دەکرێ، کەچی هیچ بەرگەی ئاگر ناگرێ. لە عیلم و فەندا شەقین پیاو و ژن، هەر بۆ ئەوەیە یەکتر بکوژن. ئەهلی فەن یەک یەک ڕەهەندەترە، ئاخۆ کام بۆمبا کوشندەترە؟ شەیتان لە ڕاستی ئێمە نەزانە، ئیتر بۆچی بڵێین تەفرەی شەیتانە؟ ئەمانە هەمووی خواستی خوایە، بە ئیستیغنای خۆی ئینسان بایە. دەمێکە قەترەی حەیا تکاوە بۆیە وازووبان تەڕ و پاراوە. وای ئەفەندم و کۆمەڵی یاران ئەڵێی نە بایان دیوە نە باران. زۆر پیاو وەک درەخت موتوربە دەکرێ هەر مێیە و جار جار ترۆزی دەگرێ. لەم هاوینەدا کۆلارە زۆرە بۆیە لەگەڵ ژن هەر ئاڵ و گۆڕە. ڕاست ئەکەن ئێرە ڕەشەبای زۆرە لەگەڵ فیشاڵدا کەوتۆتە نۆرە. تازە وەستا حەمەد شەو ڕوو دۆزەکا بەر دووکانەکەی تەپ و تۆزەکا. حوکمی ڕاپۆری ڕەشۆڵ نەماوە، قەتار و قۆریات شان بە شان باوە. جارێ با بزانین ساڵ بەری دوورە، من لەمانەم چی شای من ئەنجوورە. مەجلیسی دەوری حەوزەکەی خۆمان. ترێ و کاڵەک و شووتێ و سێوی جوان. ئەمانەن شاه و وەزیر و موشیر. خۆشگوزەرانی پێویستە بۆ پیر. ئەوانەی دەوڵەت بە هیچ ناگرن بە مەردی تڕی دنیا دەبڕن وابزانە هەزار فەردە تووتنت بوو ئاوڕت دایەوە ئاگری تێبەر بوو هەر تووتن نییە ئەو کوڵ و کۆیە دوو بەشی قرچەی ناو جەرگی تۆیە ئەگەر دەڕەزەل هیچت نەبوایە ئەتگوت بە نەبوون هیچم لێ نایە بەڵام تۆ پارەی بەغدات لەسەر بێ لێرەش تووتنەکەت ئاگری تێبەر بێ ئینجا بڕوانە ئاگری دەروونت ڕەنج بە خەساری و دەردی نەبوونت دوژمنیش دەڵێ دەبڕۆ گۆڕت بێ کە بڕوا و بۆچی ماڵی زۆرت بێ من سەربەست دەژیم ڕەند و قەلەندەر سەودای مەبعوسیم بۆ چ کەوێتە سەر ئەویش چەند ڕۆژێ سەهرە و سەیارە بە فسقی بەغداد لە دوور لێ دیارە تووتن سوتان و وەرگەڕان یەکە حەز لە حەمامی زەواجل مەکە کە بۆ کەوتن بێ بڵند بوونەوە مەفڕە بە هەوای بەرزی یەک شەوە. ئەوی ئەزانێ سرووشتی خاکە هیچ بایی نابێ بێ باو بێ باکە ئەوی ئەزانێ قەزا لە خوایە گلەیی ناکا و دەنگی دەرنایە. کە زانی کردە بێ جەزا نابێ دڵ بەستەی کردەی ناسزا نابێ بترسە لەوەی لە خوا ناترسێ مەپرسە لەوەی کە لێت ناپرسێ پووشێک بە با ئاو بتخاتە سەر سەر قورس بی قەتار چی ناتبا بۆ سەفەر. کە نوێژەکەیت و ڕێی خوا نازانی دەروون پیسیە و کفری پەنهانی ئەوی خواناسە و کردەوەی مەردی لوتفی خوای هەیە و ناوی ئەبەدی. بێ ئینساف لە کوێ ئینساف ئەزانێ پیاوی ئەکوژێ بۆ هەگبە نانێ. زانین تاجێکە وا بەسەرەوە بە سەرفرۆیی لێی مەکەرەوە. بەخیل بی غلە غیڵلە لە ملتا مرواری ئەبێت بە گڕ لە دڵتا. سەخی لە خوای ویست داوایان لێ کرد هەرچی بۆی لوا بەخشی دەست و برد. ڕشت سوالکەر ویستی ئەو وتی نیمە وتی وەرە با سواڵ کەین بە نیمە. بۆ خواپەرستی کە هەوەسناک بی لە ناو خەڵکیشدا دەتوانی تاک بی. ئاگری ستەمگەر زۆر کەم ئەگڕێ ئاه ڕشتەی ژینی زاڵم ئەبڕێ. ئەگەر دڵ لە ڕاست بێ گوناح پیس کەی ئەبێ پەیڕەوی نەفرەی ئیبلیس کەی. هەمیشە چشتی باریک ئەپچڕێ هەودا باریک بێ دیارە بەرناگرێ ئیلا بنیادەم کە بە ئەستووری دەپچڕێ یەحنی لەبەر مەغرووری ئەوی کە لە خۆی بایی بێ بایە هەر جینگڵ ئەخوا ئەوی بای تیایە ڕوحیش بایەکە مایەی هەناسە ئەوی هەناسەی تەنگ بێ کەساسە خوا ڕوحی هێندە شیرین کردووە بە کەساسیش بێ خەڵک بۆی مردووە هی وامان دیوە کوێرە و بێ نانە هێشتا بە هیوای ژین و سەیرانە. خۆ تەماعکاری وا لە پیاوەکە چاوی تێر نابێ مەگەر لە خاکە. نەوجوان چاکە بۆ شەڕە کوتەک. گورگ پیر بوو دەبێ بە مەسخەرەی سەگ. سووخۆر نابووتی مایەی پێ دەبڕێ، مەنزەڵ کە بزێ دیارە کە ئەمرێ. حەرام ئاوڕت لێ ئەداتەوە وەک ڕەجی گوڵی هەڵ ئەداتەوە. پشت بە پشتیوان کە کەوتیە دیوان. کاتێکت زانی کەوتیە ژێر دیوان. جاران دەرپێمان بە بەنەخوێن بوو. حەرام نەترازا و سەرمایەی سوێن بوو. ئێستا لاستیکە کە هیچ ناترازێ سەت سوێندی پێ بخۆ بە نێرگە پیازێ. خۆزگەم بەوانەی کە لە هیچ ناگەن، لە دارئیعلام و حەقوق پێ ناگەن. زنجیری خێرەت ناخەنە ئەستۆ، هەرچی هات دەڵێن لێ خورە بڕۆ. خواردنی بێ خەم خەوی بێ پرخە، گلەیی نییە لەم دەور و چەرخە. خواش زۆرتر ئەوان ئەدۆزێتەوە، بە دڵی ئەوان ئەبزوێتەوە. بە شانشێکی وا ئەیبا بەڕێوە، نازانێ پارە بکاتە کوێوە. سا ئازای بڵێ ئەمە بۆچ وایە ئەبینی شەق و زللەی چەند تیایە. خوا بە لاوی چەل و وادەمی بەستووین پەکی دوان و پرسینی خستووین. کەوابوو وەکو وتمان نازانم. بێ دەردی سەری ڕەحەتی گیانم. لەم دنیایەدا مەچۆرە کۆڕێ. بۆ خۆت هەڵاژێ ڕەحەت لە گۆڕێ. زاتەن نەتیجەی دنیا ئەمەیە. هیچ کەس نازانێ ژینی تاکەیە. هەر کەسێ کەوتە ناو ئەم جیهانە ئەستێرەی بەختی لە ئاسمانە ئەو خوا پێداوەی ئەستێرەی گەشە هەرچی خوا بەخشی ئەو خاوەند بەشە ئەوەش ئەستێرەی سیس و بێ فەڕە دانای دنیاش بێت هەر ئاخر شەڕە خوا دنیای بۆ کەیف هێنایەتە بەرهەم کوێ توانوێتی بڵێ منیش هەم بەدبەخت ئەوەتا کە بە عەقڵی خۆی ئەڕوا بە ڕێدا کەچی ناڵوێ بۆی. جاران کە شارێک پادشای ئەمرد شایان حەواڵەی ڕەئی باز ئەکرد. باز بەسەر کێدا بنیشتایەوە ئەوە مەلیک بوو ئەبڕایەوە. سا چی بکەم ئەگەر من لەوێ ئەبووم بە بۆنی کەباب بازە کەوتە دووم. ئەو چاکتر کەوا شاهیم دەست نەکەوت بە کاری دیوان دڵم نەئەسرەوت. ئەم بێ خەفەتیە و سەر ئازادیە دەست کێ ئەکەوێ خودا دادیە. یەکێ بە ئەسپێ بووە بە داماد، یەکێ ڕەنجەڕۆ بووە وەک فەرهاد. هەرچی بێ هەمووی ئەبڕێتەوە، چاکەیە بۆ پیاو ئەمێنێتەوە.